سڵاوی خواتان لێبێ بینەرانی تەلەفزیۆنی پەروەردە، مامۆستا ڕێبازم ئەمڕۆش لە بەرنامەی پۆڵەکەم بە ئێوەی ئازیز و خۆشەویست شاد بووینەوە. هەموومان دەزانین کات گرنگی و تایبەتمەندی خۆی هەیە، دەمانەوێ بزانین ئەمڕۆ گرنگی کات لە چیدایە؟ ئایا مرۆڤەکان هەموو وەک یەک لە کات دەڕوانن؟ خەوتن و دابەشکردنی کاتەکانی ژیان چەندە پەیوەستن بە یەکتریەوە؟ چۆن دەتوانین منداڵ لە سەرەتای ژیانیەوە فێری ڕێکخستنی کات بکەین؟ ئەم پرسیارانە لەگەڵ کۆمەڵێک پرسیاری تر لەگەڵ مامۆستا ئاسۆ ڕەحمان جوجە، مامۆستای ڕاهێنەر لە بواری سەرچاوە مرۆییەکان تاوتوێ دەکەین کە ئێستا لە ستۆدیۆی تەلەفزیۆنی پەروەردە لەگەڵماندایە. بەخێر بێی مامۆستا ئاسۆ. زۆر زۆر سوپاس، سوپاس بەخێر بۆ بێی ئەم سەرچاوە. دەرفەتە، سوپاس بۆ بینەرانی تەلەفزیۆنی پەروەردەی هەولێر، سوپاس بۆ قوتابیان و مامۆستایان و هەموو ئەو کەسانەی کە دەمانبینن. باشە دەمانەوێ لە ڕوانگەی جەنابتەوە، وا دیارە کات پێم وا نییە پێناسەیەکی دیاریکراوی هەبێ، بەڵام کاتمان بۆ بناسێنی، هەروەها گرنگی کات لە چیدایە؟ بەڵێ، سەرەتا وەک تەوەرەکەی جەنابت باست کرد کە کات ڕێک بێخە ژیانی هەموو مرۆڤێک هەموو تاکێک ڕێک دەخرێت. خودای گەورە لە ڕووی ئایینەوە ئامۆژگاریمان دەکاتن یاخود زۆر جار لە ئایەتی قورئانی پیرۆز کە سوێند بە کات دەخواتن لە ئایەتەکانی وەکو والعصر والفجر والضحی ئەمانە ئاماژەن بەوەی کە کات بەها و نرخی خۆی هەیە تایبەتمەندی خۆی هەیە لە ژیانی تاکەکاندا هەروەها لەو چوارچێوەدا لە ڕووی ئایینەوە پێغەمبەری خودا عەلەیهی سەلات وەسەلام ئاماژە بە دوو شت دەکا بۆ مرۆڤ درێ ئەو مرۆڤانەی کە بێ ئاگان لە دوو شت لە ژیانی خۆیان یەکەمیان تەندروستیە دووەمیشیان کاتەکانی خۆنە بۆیە کات بەها و تایبەتمەندی خۆی هەیە لە ژیانی هەر مرۆڤێک لە بۆ مرۆڤێک ئەوەی کە دەگوترێت پێناسەی جۆراوجۆر هەیە زانایان یاخود شارەزایانی بواری ئیدارە پێناسەی جۆراوجۆری دەکەن، ئەو پێناسە باوانەی کە لەناو کۆمەڵگا باوە وەک دەگوترێ کە کات شمشێرە ئەگەر نەیبڕی دەتبڕی یاخود کات ئاڵتونە کەواتە هەموو ئینسانێک هەموو مرۆڤێک لە کات دە دایک دەبی و بە کاتیش دونیا بەجی دێنیتن. بەڵێ کۆتایی بە ژیان دێنی. بەڵێ. ئا مرۆڤەکان هەموو وەکو یەک لە کات دەڕوانن؟ نەخێر نەخێر مرۆڤەکان هەموو لێک کات لە ناڕوانن هەرچەندە کە خودای گەورە بە هاوسەنگی کاتی لە بۆ هەموو ئینسانێک لە بۆ هەموو مرۆڤێک تەرخان کردیە هەموو ئینسانێک 24 کاژمێری هەیە لە ژیانی خۆی بەڵام لە تاکێک یاخود لە مرۆڤێک لە بۆ مرۆڤێکەوە شێوازی بەکارهێنانی کاتەکان دەگۆڕدرێ. کەسانێک هەن دەتوانن لە خیلالی پێنج دەقە گۆڕانکاری تەواو لە ژیانی خۆیان ڕوو بدەن، کەسانێکیش هەیە تەواوی تەمەنی خۆیان دەڕۆن ناتوانن گۆڕانکاری لە ژیانی خۆیان بکەن و داهێنان لەو کاتەی کە لەبەردەستیانە بیکەن. باشە ئەمە لە ژیانی ڕۆژانەی خۆماندا کۆمەڵێک شتی زەروریات هەیە بە نموونە خەوتن هەیە ئێمە خەوتن و کات و تا چەند پەیوەستن بە یەکتریەوە چۆن دابەشی بکەین ئەوە بە عام بە شکلێکی عام قسە دەکەین. بەڵێ بەر لەوەی بچمە سەر وەڵامدانەوەی پرسیارەکەی بەڕێزت، گۆڕانکارییەکانی دنیا خێران، ڕیتمی ڕیتمی خێرای ژیانی مۆدێرنە وای کردیە کە بەڕێوبردن کاریگەری هەبیتن، کارلێکەرێکی باش بی لە بۆ ڕێگاکانی سەرکەوتن. کەواتە ئێمە دەبێ بۆ هەموو ئەوی کە لە ژیانماندا ڕووبەڕوومان دەبتەوە، ئەو ئاستەنگانەی کە لە ژیانمان، ئەو ئامانجانەی کە هەیتمان، ڕوونی ئامانجەکانمان پێویستمان بەوەی کە پلانەک دابنێین. ئەو پلانە لە چوارچێوەی ئەوەیە کە کە بتوانین نزیک ببینەوە لە ئامانجەکانی خۆمان. بۆیە سەبارەت بە پرسیارەکەی بەڕێزت چۆن کاتەکانمان دابەش دەکەین؟ چۆن کاتەکانمان دابەش دەکەین؟ هەموو مرۆڤێک پێویستە ئەو کاتانەی کە دابەش دەکەن لە مەسەلەی خەو کە هەر مرۆڤێک بەلایەنی کەمی پێویستە لە 24 کاژمێری داهاتوو هەفت سەعات هەتا هەشت سەعات بۆ کەسی ئاسایی خەوی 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 باشی هەبیتن. ئەو کاتانەی کە زوو زوو بخەوی و بەیانیش زوو لە خەو هەڵبستیتن بۆی کە کاتەکانی خۆی دابەش بکە لەو کاتانەی کە لەو لە چوارچێوەی ئەو پلانە یاخود ئەو خشتەی کە هەیتی خشتەی ڕۆژانەی پێ دەگوترێت پێویستە هەموو ئەو بەرنامانەی کە بۆ بەیانی کە دەیەوێت ئامادەی بکە لەو خشتەی بینوستەوە و کاتەکە و بەروارەکە و کۆتایی سەرەتا و کۆتایی دەستپێکردنی بەرنامەکانی خۆی لەبەر چاوی بیت چونکە هەموو ئینسانێک لە ژیانی ڕۆژانەی خۆی بەهۆی ئەو سەرقاڵیانەی کە ئێستا کە کۆمەڵگا تاکی کۆمەڵگاکان بەهۆی ئەو تەکنۆلۆژیایە زۆرەی کە هەیە بەهۆی ئەو بەرفراوانیە لە مەسەلەی زیرەکی دەستکرد ئەوانە هەموو کاریگەری دەروونی و تەندروستی لەسەر مرۆڤ دروست دەکاتن زۆر جار مرۆڤەکان ئەگەر کاتی تایبەتیان نەبی و ڕۆژانە نەینووسنەوە. یانی سەرنجیان نامینێ لەسەر بەرنامەکانی ژیانی خۆیان. زۆر باشە ئێمە شتێکی پەیوە گرنگ هەیە هەموومان دەبێ بیزانین ئەوەیە کە وڵاتانی پێشکەوتووش پەیوەستن پێی کە منداڵەکانیان هەر لە سەرەتاوە بە کۆمەڵێک شتی دیار و بەرچاو پابەند دەکەن یەک لەوانە کاتە چۆن ئەمە ئەو منداڵانەی خۆمان پەیوەست بکەین بە کات پابەند بن بە کات ئەمە لەسەر مامۆستایانە و لەسەر دایک و باوکانە، ئامۆژگاری و قسەت چیە بۆ منداڵان، ئەم خاڵانە چین بۆ ئەوەی کە بتوانین منداڵەکانمان پەیوەست بکەین بە کات، کاتیان لەلا خۆشەویست بکەین؟ بەڵێ، لە بۆ قوتابی خۆشەویستەکانمان یاخود ئەو منداڵە چاوگەشانەی کە هەمانە نەوەی داهاتوونە، حەقیقەتەن هەم مامۆستا کە ڕۆڵێکی بەرچاو و کاریگەری و ئەرێنی دەبینیتن لە نیشاندانی دیدگا و ڕوئیای داهاتووی ئەو نەوانەمان یاخود ئەو قوتابیانەمان ئاراستەیان دەکەن، هەڵسەنگاندنیان لە بۆ دەکەن لەسەر ئەوەی کە ڕێنمایی ڕێنمایی ئەوەیان بکەن چۆن کاتەکانی خۆیان ڕێک بێخن، خەوتنیان چۆن بن، مەسەلەن بۆ نمونە هەموو ئەو قوتابیانەی کە هەن دەکرێت لە کاتژمێری تەندروست خەوێکی تەندروستیان هەبیتن کە ئەو کاتانەی کە گونجاوە لە بۆ خەو بخەون، ئەو کاتانەی کە پێویستە بخوێنن بخوێنن ئەوانە بە ڕێنمایی هەم خانەوادە. کاتەکانیش بۆ خوێندن جیاوازە بەڵێ مامۆستا کاتەکان بۆ خوێندن جیاوازە ئەو کاتانەی کە دابەشی دەکەین لە لەو کاتانەی کە دوای ئەوەی کە خەوەکەی باش بوو بەیانیان ئەو کاتانەی کە دەڕواتن بۆ قوتابخانە ئەوە کاتەکەی لە قوتابخانە بەسەر دەبا کە دەگەڕێتەوە پێویستە بۆی کە پشووەک بداتن پشووی لە ماوەی کاتژمێرێک پشووی هەبیتن لە دوای ئەوەی کە پشووی دەبیتن پێویستە هەم دایکی هاوکاری بی هەم مامۆستایەکان ڕێنیشاندەری بن لەوەی کە لە ماوەی بەپێی خوێندەکەت بەپێی ئەولەویاتی و یەکەمیدانی بە ئەرکەکانی خۆی کاژمێرێک تاوەکو سێ کاژمێر بۆ قوتابیانی سەرەتایی ئەوە گۆڕانکاری بەسەردا دێت تاوەکو زانکۆ شێوازی خوێندنەکە چەند کات پێویستە کە بخوێنی ئەو ئەو قوتابیە. ئێوە وەکو مامۆستای ڕاهێنەر وەکو ئەو تەجروبەی هەتانە لەگەڵ ئەوە نینە قوتابی و خوێندکار بۆ ماوەی دە سەعات 12 سەعات یاخود دەڵێ لە دوێنێوە نەنووسیمە لەگەڵ ئەو ڕێگایە نین کە قوتابی بەو شێوەیە بخوێنێ پێتان وایە دەبێ خوێندن پشوودان خەوتن. زۆر کاتان ئەمە ڕێنمایی ئەوە دەکەین هەموو ئەو کاتەی کە هەیە وەکو قوتابیەک یاک وەکو کەسێکی ئاسایی کە لە بۆ بەهێزکردن و تواناکانی خۆی جەدوەلێک دادەنێتن یان خشتەیەک دادەنێت شەرت نییە یانی ئەو خشتەی کە بتەوێت بەهۆی ئەوەی کە کۆمەڵگایەکەمان کۆمەڵگایەکی کۆمەڵایەتییە ڕەنگە بەربەستی بێتە بەردەم مانای ئەوە نییە کە تۆ ئەو خشتەی دادەنێی 100% جێبەجێی بکەی بەڵام دەتوانی کاتەکانی خۆت کۆبکەیتەوە پشوو وەربگری لە هەر کاتژمێرێک هەموو مرۆڤێک پێویستە لە دوای خوێندنی هەر کاتژمێرێک یان سەرنجدان لەسەر هەر کارێک rest ێک وەربگرێتن یان break ێک وەربگرێتن لەو break ەی کە وەری دەگرێتن پشووەک بە بە جەستەی دەدا پشووەک بە مێشکی خۆی دەدا چونکە هەموو ئینسانێک کە یەک کاتژمێر دەتوانی بارگاوی ئەو زانیاریانەی خۆی بکاتن دوای ئەوە کە ڕەنگە تووشی لێکترازان و یان لێکەوتەی لە پەرت و بڵاوبوونی مێشکی خۆی بکەوتەوە بۆیە پێویستە قوتابی خۆشەویست کاژمێرەکانی خۆی دابەش بکە وانەکانی خۆی دابەش بکە یاخود ئەو کەسانەی کە لە ئەرکەکندان کارەکانی خۆیان پارچە بکەن بۆی کە پاڵەپەستۆیان یاخود فشاری دەروونیان ڕووبەڕوو نەبتەوە لەوەی کە دانەبڕێن لەو ئامانجێک کە هەیتیان. بەڵێ باشە بۆچی گرنگە منداڵ فێرە سیستەمی کات بکرێ؟ بۆچی گرنگە؟ هەموو گرنگیەکەی لەوەدایە کە ئامانجێک هەیە ئەو دایک و باوکانە یاخود ئەو مامۆستایانە یاخود ئەو کۆمەڵگای کە دەیەوێت لە داهاتوودا لە ڕێگای فێربوونی نەوەکانی خۆیەوە نزیک ببتەوە لە داهێنان، نزیک ببتەوە لە ئامانجە گەورەکەی کە هێمایەکە لە بۆ سەرکەوتن. ئەوەش لە چوارچێوەی پلان پلاندانان، پلانێکی تۆکمە و ڕێک و پێک لە بۆ ئەو قوتابیە دابدرێ هەست بە بەرپرسیارەتی ناکا، کە هەست بە بەرپرسیارەتی ناکا ئێمەی ئێمەی ڕاهێنەر، دایکی بەڕێز، باوکی بەڕێز، مامۆستای بەڕێز دەبێ ڕێنیشاندەری ئەو قوتابیە بی بۆی کە داهاتووێکی جوان ڕەنگ بکاتن بۆی کە دواجار کۆمەڵگا سوودی لێ ببینیتن. کات، کات دەبێتە هۆی ئەوەی کە تاکەکان هەست بە بەرپرسیارێتی بکەن، ڕێکخستنی کات، دیاری کردنی کات. بەڵێ، لەسەر ئەو بابەتە نموونەیەکی زیندوو هەیە لە زانکۆیەک لە زانکۆکانی هارڤارد کۆمەڵێک توێژینەوە کرا، یەک لەو توێژینەوانە لەسەر دە قوتابی کە کرایە لە ئاستی زانکۆ لە بۆ بە شێوازی time management یاخود بەڕێوەبردنی کات ئەو دە قوتابیە کە پرسیاریان لێ کردینە پلانتان چیە لە دە ساڵی داهاتوو دەتانەوێت ببن بە چی؟ بە شەفەوی جوابی مامۆستایەکان و توێژەرەکانیان دایتەوە لە هەمان کاتدا پرسیارن لە دە قوتابی تر کردیە کە پێیان گوتینە داهاتووتان چییە، ئامانجتان چییە لە داهاتوو، بەڵام پرسیاریان لێکرد دەمانەوێت لەسەر دەستنووس بینووسن، لە خشتەیەک بینووسن ئەو ئەوانەی کە ئەو ئامانجانەی ئێوە دەتانەوێت هەنگاوی لە بۆ باوێن. دواجار ئەوەی کە ئەو توێژینەوە سڕ کرایە تا تاکو ماوەی دە ساڵ بەرهەمی ئەو توێژینەوە دووبارە دێتە گۆڕەوە سەیر دەکەن ئەو دە قوتابیە یاخود ئەو دە خوێندکارەی کە پرسیاریان لێکرا بە شەفەوی وەڵامیان دایتەوە هیچ نزیک نەبوونەوە لە بەدەستهێنانی ئامانجەکە بەڵام ئەو قوتابیانەی کە لەسەر خشتە لەسەر کاغەزێک ئامانجەکانی خۆیان پلانەکانی خۆیان نووسیوەتەوە نزیک بوونەوە لە ئامانجەکە و ئامانجەکانی خۆیان بەدەست بینێتەوە ئەم توێژینەوە ئەوەمان بۆ دەسەلمێنێت کەوا ئێمە پێویستە قوتابیانمان، کەسە کەسەکانی خۆمان، تاکەکانی کۆمەڵگا لەسەرەوە لێ ڕابینن کە پێویستە هەموو ئەو پلانەی کە هەیتن پلانەکانی خۆمان لە to do list ێک بینووسینەوە بۆی کە لە بیری نەکەین. بەڵێ باشە ئەو نمونە زیندووەی کە باست کرد جەنابیشت یەکێکی لەوانەی کە لە ناوەندەکانی خوێندن کۆڕ و سمینارت هەیە بەڵێ. زۆربەی کۆڕ و سمینارەکانیشت لەسەر کاتە، کاتەکانی خۆت ڕێک بێخە بۆ ئەوەی بگەی بە ئامانجەکانی خۆت، تا چەند قوتابی و خوێندکاران ئەوەندەی ئێوە درکتان پێ کردبێ سوودی لەم سیمینارانەی بەڕێزتان وەرگرتیە یاخود ئێوە دوای ئەنجامدانی ئەم سیمینارە لەگەر دەستەی کارگێڕی قوتابخانەکان یاخود لەگەڵ مامۆستایان بەدواداچونتان هەبووە واتا بڵێین یانی شتێکتان وەرگرتۆتەوە کە جێگای دڵخۆشی بەڕێزت بێ و هەست بکەی کە ئەم کۆڕ و سیمینارانە سوود و قازانجی خۆی هەیە؟ بەڵێ. سوپاس لە بۆ پرسیارەکەت لە جێی خۆی بوو. بەڵێ ئێمە وەکوو ڕاهێنەرێک لە بواری گەشەپێدانی مرۆیی، وەکوو ڕاهێنەرێک لە بواری وشیارکردنەوەی تاک لە کۆمەڵگا بە تایبەت لە ئاستی زانکۆ و خوێندکارەکانمان لە پەیمانگاکان feedback ی ئەو بابەتەمان وەرگرتوتەوە کە ئەمە جگە لەوەی کە سیمیناریش دەکەین لە ناوەندەکانی پەروەردە و ناوەندەکانی خوێندندا سیمینارەکەمان تەنها قسەکردن نییە activity مان هەیە چاڵاکیمان هەیە لە کاتیەوەی کە سیمینارەکە پێشکەش دەکەین بۆ نمونە یەک لەو پرسیارە سەرنجڕاکێشانەی کە ئێمە سوودمان لێوە گرتیە لە ڕێگای بەڕێوبەرە بەڕێزەکانەوە لە ڕێگای قوتابیە بەڕێزەکانەوە لە ماوەیەکی کورت وەڵامەکانمان وەرگرتەوە ئەنجامێکی باشی هەبووە پرسیارمان لە قوتابیە بەڕێزەکان کردووە ئەگەر کاتژمێرەکانی کات ببێ بە 25 کاتژمێر کاتژمێرێک زیاد بکرێ لە تەمەنی لە تەمەنی ئێوە پرسیارە بیرکاریە بەڵێ چ چ چ زیاد دەکەی دەتەوێت چ فێر ببی لەو لەو کاتژمێرە زیادە ئەوان وەڵامەکانمان دەدەنەوە دەرێن ئێمە هەوڵ دەدەین لەو کاتژمێرە زیادە ژیانی خۆمان رێک بێخین زمانێک فێر بین یاخود هەوڵ دەین کتاب بخوێنینەوە یاخود بیر لە داهێنانێکی نوێ بکەینەوە. زۆر باش. پرسیاری دووەم ئەوەیە کە ئەگەر کاتژمێرەکانی ژیان کەمێ ببێ لە 24 کاژمێر بکرێ بە 23 کاژمێر ئێوەی خوێندکار چ کەم دەکەنەوە لە ژیانی خۆیان بۆی ئەو جەنگەڵەی کە ئەو جەنگەی کە ئیستا ڕووبەڕووی تاکی کۆمەڵگا دەبێتەوە بە مەسەلەی بواری تەکنەلۆژیا ئەوان پرسیار لەوە دەکەن تۆڕە کۆمەڵایەتیەکان کەم دەکەنەوە چونکە ئەوڕۆ کاریگەریی زۆر زۆر خراپی سلبی خستۆتە سەر تاکەکانی کۆمەڵگا و گەنجەکانمان قوتابیانمان خوێندکارمان ئەوان پرسیار دەکەنەوە هەموو تۆڕە کۆمەڵایەتەکان بە فەیسبوک و ئینستاگرام و ئەو بابەتانی کە لایەنی تەرفیهی و کات لە ئێمە دەدزن و دەکوژن کەمی دەکەنەوە ئێمە لە کۆتایی پرسیارەکان پێیان دەڵێن کەواتە ئێوە ئەو کاتژمێرە زیادەی بۆتان کرایە بهینن بیخەنە سەر ئەو کاتژمێرەی کە کەم کرایتەوە ژیانەکەتان رێک دەخرێتەوە بەڵام بەڵێنێک بە خۆتان بدەن هەتا ماوەی کە تەمەنی لە ژیانتان مانە بەردەوام ئەو پرسیارانە لە خۆتان بکەنەوە لەوەی بگەن بە ئامانجەکانی خۆتان. مامۆستا ئاسۆ ئەو قوتابی و خوێندکارانەی پۆڵی حەفت و هەشت و نۆ یاخود ئامادەیی بە حوکمی ئەوەی کۆمەڵێک بەرپرسیارێتیان لەسەر نییە ڕەنگە کەسابەت نەکا ڕەنگە خاو خێزانی نەبی چۆن ئەو کاتانەی کە بەتاڵن چۆن بتوانن بیقۆزنەوە و سوودی لێ ببینین. بەڵێ. یانی لێرەشدا سۆشیال میدیا دەور نابینی بۆ ئەوەی بتوانن خۆیان فێرە فێربوونی زمانێکی تر بکەن یاخود ئەوەی حەز و ئارەزووی لە بەرنامەیەکە لە شتەکە لە پیشەیەکە بتوانێت لە ڕێی یوتیوبەوە لە ڕێی ئەو شوێنانەوە سوودی لێ ببینێ. بەڵێ. دەست خۆش لەبۆ ئەو پرسیارەش. ئەو کەسانەی کە پێیان دەگوترێ کەسی دەوڵەمەند و کەسی هەژار تەنها جیاوازیەکەیان لەوەیە کە کەسە دەوڵەمەندەکان دەتوانن کاتەکانی خۆیان رێک بێخن کە ئەو کەسانەی کە داهێنان دەکەن لە ژیان و ئیستا کە لە تۆپکی ژیان دەژین و سەرکەوتوون کەسە هەژارەکانیش ئەو کەسانەن کە ناتوانن کاتەکانی خۆیان بە جوانی بەڕێوە بەن بۆیە لێرەدا ئەمە وەکو لە شێوەی یاسایەک یاخود چوارگۆشەیەک چوارینەکمان هەیە لەسەر ئەو بابەتە بۆ ئەوەی کاتەکانی خۆمان رێک بێخن بۆ هەموو ئەوانەی کە گوێبیستی ئەو بەرنامەن پێیان دەڵێین لەک لەو چوارگۆشانە کات هەندێک کار هەیە لە ژیانی ئینساندا گرینگە و بەپەلەشە چن ئەو ئەو کاران ئەو کارانی کە گرینگن و بەپەلەنە بۆ نمونە تازیەکە دێتە پێشی مردووەکە یاخود سەعی کردنەکە خوێندنەکە. ئەو پلانەی کە تو دادنایە پێویستە هەم گرینگ بی و هەمیش بەپەلە لە ژیان لێی دوانەخەی فەورەن ئەو کارانەی خۆت جێبەجێ کەی. لە چوارگۆشەی دووەمیشیان هەندێک شت هەیە گرینگە بەڵام بەپەلە نییە، بۆ نمونە فێربوونی زمان، فێربوونی زمان کاتی دەوێ، ئەوانە دەبی لە چوارچێوەی پلانەکانی لە خشتەکانی خۆت دایبنێی بۆی کە لە ماوەی ساڵێک دوو ساڵ هەوڵ دەی کاژمێرێکی لە بۆ تەرخان بکەی. زۆر کەس هەیە مەسەلەن دەتوانی سوود لەو ڕۆژێ لە غیابی کاتەکانی خوێندنی خۆی کاژمێرێک دانێ لە بۆ فێربوون گوێ بیستبوونی ئامێرە ئەلکترۆنیەکان برێن یوتوبیە ئەو حەز و ئارەزووی کە هەیەتی بە جوان بەکاری بینی. خاڵی سێیەمیشمان ئەوەمان پێ دەرێ هەندێک شت هەیە گرینگ نییە بەڵام بەپەلەیە بەڵام لێزانین دەی هونەری دەربڕێن ئەو شتانی کە گرینگن و بەپەلەن گرینگ نییە و بەڵام بەپەلەیە بۆ نمونە میوانێکی لە ناکاو دێتن کاتەکەت لێ دەکوژیتن یان هاوڕێک تەلەفۆنت لە بۆ دەکات بۆیە ئەمن ئامۆژگاری قوتابیان و هەموو گوێگرانی ئەو بەرنامەیە دەکەم دەتوان لە هونەری دەربڕیان دەربڕینیان هێن لەو بابەتە چۆن بە شێوەک بی کە لێیان نەتۆرێن وەڵامیان بدەنەوە کە داوای لێبوردنیان لێ بکەن لۆی کە کاتەکانی خۆیان بە فیڕۆ نەدەن خاڵی چوارەمیشمان لە چوارگۆشەیە ئەوەی کە پێمان دەگوترێ هەندە کات هەیە نە گرینگە و نە بەپەلەشن چن ئەو کاتانەی کە نە گرینگە و ئەو شتانەی کە بەپەلە نینە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەوانەی کە مێشکمان پەرت و بڵاو دەکەن ئەو کاتانەی کە کاتمان لێ دەبن کاتمان لێ دەدزن بۆیە خۆمان دوور خەینەوە لە بەفیڕۆدانی ئەو کاتانەی کە سوودی ناگەینیتن زۆر پیاسە کردن زۆر سەردان کردن ئەوانە کاتمان لێ دەکوژن. مامۆستایان لە ناوەندەکانی خوێندن ڕۆڵیان هەیە لە بۆ دابەشکردنی کات بەسەر قوتابیاندا؟ بەڵێ مامۆستایان هەمیشە وەکو پیشەیەکی پیرۆزی خۆیان کاریگەریان زۆر زۆر هەبووە و مامۆستایان وەکو ئەوەی کە دەگوترێ قوتابخانە ماڵی دووەمی هەموو قوتابیەکیە مامۆستایان ڕۆڵیان هەبووە ڕۆڵی ئەرێنیان هەبووە هەمیشە هاندان و دیدگایەکی جوانیان بە قوتابیان پێشکەش کردیە، هانیان دەدەن لەوەی کە کاتەکانی خۆیان پێ بە جوانی بەکار بخەن، خوێندنەکانیان بە جوانی بکەن. لەو چوارچێوەیە مامۆستایەکانیش لە ڕێگای وەرگرتنی و feedback، لە ڕێگای وەرگرتنی پرسیار، پێویستە مامۆستایان داوا لە قوتابییەکانیان خۆیان بکەن یاخود لە دوای ئەوەی کە ئەو feedback ەی قوتابیان لەسەر شێوازی هەڵسەنگاندن بۆیان ڕوون دەبتەوە، ئاستی ژیری لێهاتووی فێربوونی قوتابییەکانیان بۆ ڕوون دەبتەوە، ئەو کاتە ئەو قوتابیانە کەموکوڕیان دەستنیشان دەکرێت لەلایەن مامۆستایان و یاخود لەلایەن ئیدارەی قوتابخانەکەوە، ئەوکات دەتوانن ڕێنمایی بە قوتابیەکان بدەن کە کەموکوڕیان لە چییە بۆی کە ئەوەی کە باشە باشتری بکەن. بەڵێ ئەمە بەرنامەکەمان بەرەو کۆتایی دەچین. بەڵێ. چۆن وا بکەین بە تایبەت ئێستا ئەمە لە تاقیکردنەوەکانی پۆلی دوازدەی ئامادەیی نزیک دەبینەوە گەر بە چەند خاڵێک خاڵی گرنگ چۆن وا بکەین کاتەکانی خۆمان بۆ ئەوان هەڵبەتە ئێمە زیاتر مەبەستمانە کاتەکانی خۆمان چۆن ڕێک بێخین بۆ ئەوەی ئەو ئامانج و خواست و ویستەی هەمانە بتوانین تێیدا ئامانجداری بکەین. ئەگەر دەرفەتی کاتم لەبەر دەست بی بە چیڕۆک چیڕۆکێک سەرنجی لە بۆ ئەو بابەتە ڕادەکێشم. ماسیگرێک دەبێتن ئەو ماسیگرە ڕۆژانە ماسی ڕاو دەکاتن ڕۆژێک لە ڕۆژان ماسیەکی زۆر گەورە دەگری و دەیباتەوە ماڵێ، خێزانەکەی پاکی دەکاتەوە، دەیبینی گەوهەرێکی زۆر گەورە لەناو سکی ئەو ماسیەدایە. بۆیە کە خێزانەکەی قیژە لێ دەدات دەرێ بانگی پیاوەکەی خۆی دەکات، سەیر دەکا گەوهەرێکی زۆر گەورەیە، ئەوە دەرێ ئەمە دەوڵەمەند بووین. ماسیگرەکە دەڕوا دەیباتە لای زێڕینگر، سەیری دەکە زێڕینگرەکە دەرێ ئەوە بەهای ئەو گەوهەرەی زۆر زۆر لەوە گەورەترە ئەمن بە تو بکڕم، بەڵام پاشایەک هەیە بڕۆ پرسیار لە پاشاکە کە بەشکەم ئەو لێت بکڕی پاشاکەش دەستە لای و پرسیاری لێ دەکە دەرێ ئەو گەوهەرەم هینایە ئەو پێی دەڵێ باشە من کۆشکەکی زۆر گەورەم هەیە ژووری زۆری تێدایە هەموو پێویستێکی ژیانی تێدایە بڕۆ ئەمن شەش کاژمێر مۆڵەتت دەدەمێ شەش کاژمێر مۆڵەت دەدەمێ بگەڕێ بە کەیفی خۆت چ دەبی بیهینە ئەویش باشە ڕازی دەبی بەڵام کە دەچی دەرگای کۆشکەکە دەکاتەوە یەکەم ژوور کە دەچی سەیری ژوورەکە دەکاتن خواردنی لێیە تەعامەکی زۆری لێیە ئەویش دەرێ ئەمن هەر لە ژیانی خۆم ماسیم خواردە دەکەوتە سەر خواردنەکە خواردنەکە دەخوا کە خواردنەکە دەخواتن دەرێ ئۆخ ئیسرعاتم کرد پاشان دەکەی ژووری دەرگای ژووری دووەم دەکاتەوە دەیبینی ڕایەخ و شێوازی ئەو بالیف و ئەو بابەتانی کە پێویستی بەخەوە سەیری دەکە شتی زۆر جوان و پەمۆ و نەرمی لێ دەرێت بابڕێک بخەوم ئیسرعات بکەم دوای ئەوە دەچن دەگەڕێم دەگەڕێم ئەوانی تر دەبەم. سەیر دەکە لە کاتێک بە خەبەر دێتەوە پاسەوانی پاشا بانگی دەکەن دەرێن کاکە کاتت تەواو بووە. بەڵێ. کە کاتت تەواو بووە. ئێ باشە ئەمن فریای هیچ نەکەتمەوە ئەوی پێویستە ئەو گەوهەرەکم دایتە پاشای دەرێ کاتت تەواو بووە ئەو چیڕۆکە چ ئاماژەمان پێوە دەکا پێویست بۆ ئەو ماسیگرە بەر لەوەی کە بچی خواردنەکە بخوا یان خەوی لێ بکەویتن بچی ئەرکە گەورەکان جێبەجێ بکا ئەو شتانەی کە یەکەمیدانن لە ژیانی خۆی بۆیە ئەمن ئامۆژگاری قوتابیەکانی خۆمان دەکەم ئەو شتانەی کە لە ژیانی خۆیان یەکەمیدانە خشتە دابنێن لە بۆ وانەکانی خۆیان لە ڕێگای ئەو خشتەی کە دادەنێن ئەو خشتە پێویستە کاتی دەستپێکردن و کاتی کۆتایی هینان و ئەو کاژمێرەی کە پێویستە کاتی پشوو هەموو بەڵێ دیاری بکەن. هەموو دیاری بکرێت لەو خشتەی بینووستەوە بە بە نووسین بۆ نمونە وانەی بیرکاری بە نمونە وەربگرین پێویستی بە دوو کاتژمێرە ئەگەر پێی تەواو نەکرا دەتوانی داوای یارمەتی لە مامۆستاکەی خۆی بکا. کەواتە بابەت لەگە بابەت فەرق دەکا. بەڵێ بابەت لەگە بابەت جیاوازی هەیە لە کاتی هەمان زیاتر. کاتدا قوتابی خۆشەویست دەتوانی هەموو ئەو تەکنیکانەی فێربوون بەکاربینی، تەکنیکی فێربوون چییە؟ بۆ نمونە بابەتی کۆمەڵایەتیەکان وەکو جوگرافیا و تاریخ هەموو ئەو بابەتانی کە پڕ زانیاریە کۆی دەکەمەوە پوختی دەکەمەوە زۆرترین زانیاری لێ وەردەگرم. لە خاڵی پێنجەمیشمان کە قسەی لەسەر دەکەین زۆر زۆر گرینگە پێداچوونەوەی بەردەوام بکات چونکە بەهۆی ئەو جەنجاڵیەی کە لە ژیان هەیتمان و ئەو کێشە کۆمەڵایەتیانەی کە هەیتمان و لەبیرچوونەوە پیسبوونی ژینگە ئەمەە هۆکارە تەندروستیەکان کاریگەری هەیە لەسەر بیرچوونەوەی ئینسان پێویست دائیمەن پێداچوونەوە بکاتن بە کاتەکانی خۆی. مامۆستا ئاسۆ زۆر زۆر سوپاس دەکەین زۆر بەخێر بێی بۆ کە بووی بە میوانی بەرنامەکەمان. سوپاس بۆ ئێوەش دەستتان خۆش بی مەمنونین. خۆشەویستان و ئازیزان لێرەدا دێینە کۆتایی بەرنامەکەمان بە میوانداری مامۆستا ئاسۆ ڕەحمان جوجە مامۆستای ڕاهێنەر لە بواری سەرچاوە مرۆییەکان کە باسمان لە کاتت ڕێک بێخە بۆ ئەوەی سەرکەوتوو بی لە ژیان و گرنگی کات چیە بە تایبەت بۆ قوتابیانی خۆشەویست دەتوانن سوودمان لێ ببین لەو بەرنامەیە و تا بەرنامەیەکی تر بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.